پرسی پێکهێنانی کابینەی نۆیەمی حکومەتی هەرێمی کوردستان گەرمترین پرسی نێو شەقام و لایەنە سیاسیەکانە، هەریەکە و بە جۆرێک شیکردنەوە بۆ ئەو حکومەتە ئەکەن. لە کاتێکدا لایەنەکان هێشتا دەستیان بە گفتوگۆ نەکردووە تا لەسەری ڕێک بکەون. پارتی دیموکراتی کوردستان هەرچەندە هەر لە سەرەتاوە حکومەتی بنکە فراوانی ڕەتکردەوە، بەڵام گەر لایەنەکان بە مەرجەکان ڕازی بن، ئەوەوە خۆیان ئەڵێن هێڵی سوورمان لەسەر هیچ حزبێکی دیاریکراو نیە بۆ بەشداریکردن لە حکوومەت. لایەنێکی تر ویستی بەشدار بێ و بەخواستی خۆی هاتە پێشەوە دەرگا دانەخراوە لە ڕووی هیچ لایەنێک. ئەبێ لە کاتی دانوستانەکانە لیژنە لیژنێکی باڵای تەفاوزمان هەیە بۆ تەشکیلکردنی حکوومەت لە هەڤاڵانی مەکتەبی سیاسی و سەرکردایەتی پارتی دیموکراتی کوردستان پێک هاتووەاز کە سەردانی لایەنەکانەکان لەو سەردانانەوە لەو دانیشتن و دیالۆگی کە ئەکرێ لە نێوانە لەوانەیە ئەگەر مەرجشی پێشوەختە شەوێ بیخەنەوە. زۆرینەی ئەندامانی جواتی نیشتیمانی و گشتی بزوتنەوەی گۆڕان ڕایەنوایە گۆڕان بەشداری لە حکوومەتی نوێ بکات. لە ڕۆژانی داهاتووش ئەو پرسا بۆ دوجار جواتی نیشتیمانی یەکلایە کاتەوە. لە هەمان کاتیژدا جەخت لەسەرەوە کەنەوە گۆڕان مەرجی قبول نییە و حکوومەت با حکوومەتی هەمووان ئەزانن نەک تەنها لایەنێکی دیاری کراو. لە کۆبنەوەی جواتی نیشتیمانی کە دەنگ ئەدرێ بۆی کە بەشداری حکوومەت بکرێ و بە چ شێوازێک بەشداری حکوومەت بکرێ و چۆن بەشداری حکوومەت بکرێ و ئەم چوار ساڵە پلانی چوار ساڵەکەمان چی بێ، ئەمە بەم شێوازە بێ بە دەنگی زۆری نابێ. هەموو حیزبێک لە هەرێمی کوردستانە خاوەنی ئەم وڵاتەیە، واتە ئەم وڵاتە بۆ کۆتایی مولکی هیچ حیزبێک نییە. مولکی هەموو هاوڵاتیەکانی هەرێمی کوردستانە، ئەو بەپێی هەیکلی حکوومەتی هەرێمی کوردستان، ئەو بەپێی کورسیەکانی ژماری کورسیەکانی هەر حیزبێکی فەرمی لە هەرێمی کوردستان کە بەشداری هەڵبژاردنی کردووە بەشداری لە حکوومەتە ئاکا. بە گۆرەی زانیاریەکان پارتی لە کەمترین کاتدا بە پاکێجێکی چەند خاڵەوە لەبارەی پێکهێنانی کابینەی نوێ سەردانی لایەنەکان ئەکات و بەرنامەی کابینەکەیان بۆ ڕوون ئەکاتەوە بۆ ئەوی بەشداری لە حکوومەت بکەن. هاوکات سەردانی ئەو لایەنانەش ئەکات کە ئۆپۆزیسیۆن بوونیان ڕاگەیاندووە. دیار جەمال، کوردستان 24، سلێمانی.